ئێمە وەکو نووسینگەی بەخشین، بەرنامەی بەخشین لە سۆران، هەستاوین بە سوننەتی قوربانی ئەوساڵ سەربڕینی ئاژەڵ بەسەر بۆ ئەوەی بەسەر فەقیران دابەش بکەین تەقریبەن 25 سەر حەیوانمان سەر بڕیوە تەقریبەن 500 500 و قسوور کیلۆ گۆشتمان بەسەر فەقیران و هەژانان دابەش کردووە لە دەڤەرەکەمان. بەڕاستی بەرنامەی بەخشین خزمەتێکی زۆر زۆر گەورەی کردووە بە موسوڵمانان، بە نەداران، بە هەتیوان و بە بێ باوکان، بە تایبەتیش لە ڕۆژی جەژنی قورباندا کە هەڵساوە بە قوربانی کردن بۆ ئەو کەسانەی کەوا لە توانایاندا هەیە کە قوربانی بکەن و بەخشین و بەشینەوەی ئەو گۆشتە بەسەر فەقیرانی ئەو مسوڵمانانەی کە لە دەڤەرەکەدا هەن. هەمووشمان دەزانین کەوا باشترین کردەوە کە ئینسانی مسوڵمان ئەنجامی بداتن لە جەژنی قورباندا ئەوەیە کەوا خوێن بڕێژێ لە پێناو خوای گەورە، سەربڕین و قوربانی بکاتن لە پێناو خوای گەورە کە خوای تبارک و تعالی وەکو پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بۆی باس کردووین کە بە قەد هەمووی خوێن و ئەو پێست و مووەکانی خوای گەورە ئەجر و پاداشت بۆ ئەو کەسە دەنووسیتن کەوا ئەو قوربانیەی کردووە. بۆیە هیوادارم کەوا ئەو هەموو موسڵمانێک کە توانای هەیە قوربانی بکاتن لە خیلالی ئەو چوار ڕۆژە کە ئیامە تەشریقی پێ دەڵێن قوربانی بکاتن و گۆشتەکەی بداتە ئەو موسڵمان و ئەو فەقیرانەی کەوا بێ دەرەتان و بێ سەرمایەن.